هنرمند عباس محمد که دی بینید پیکنین لرخصاری ابرید. پیوکی بالا برزی پشت و جوان. هرچند سورانی چرخی روشگر چرچی خستو تا رخصاری. بلام ام تمن بجمار نجمیرید. بویا ام هر خوی بو کرا عشق جوانی جارنده تا برچاو او کاتی وگ بولبول یک حات سر تختی شانو قطاب خانه بیترز مایکی گرتو گوی همو دانشتوانی پر کرد لآوازی جوان. او بدنگی که هر زکارانه گورانی ود لو دمده بلام لروحی که پاکو لقرگی که و گورانی ودتوا که پر بوا لنامی عشقانه با دل دارن به هسته که زور نازک چرپندویتی بگوی گوی گرانی عاشق برسنی گورانی کردی. لو کات دا او وقبلی فلیمی روشگاری جیانی دا هاتوی خوی لبرچابوا که چون ابه بگورانی بیجیگ که گورانی کانی بردوام لسر زاری خلکی او تریتاوا بو ازور جیرانو لزانانا دس ادات آوازی جوانو هنراو جوانو دا گره بدوای دستو پنج رنگینی او میوزیک جنانی که دل یان هر وگ میوزیک تر پدکا چاو یان پرال میوزیکو گفتو گویان هر با میوزیکا ایتر کایتی او دید هستکا ارکی کی قرز لسر شانی او با پیشکش کرنی او گلال گوران یانی که ابی باخچه هنری گورانی کردی پیجوان تر بکره. هنرمند عباس محمد بوی هر زود دست اداتا او مقامو بست جوانانی که گوی گری کردی لو سردمو استهاش دا تا مزروی گوی لی بونیتی وگنوی خوازیگ ستایلی کی تایبت بخوی دروستکا که لهر جیگی گوران یکی هنرمند عباس محمدت گوی لی بی بدست خود نیا ابی بیلی توو ببید بکارکتری کی نو گوران یکا ود لی اکا هست با وش جوانانی نو هن را و کبکی کچن با وردکاری نوسرا و ما مستا عباس محمدیش چن با جوانی و بدل سوزی و تویتی. امان لرزانا هاری لرزانا بستی حل پرکی بالا برزانا هنرمن زانیویتی چو هن را و یک اکات گورانی و زنیویتی چه آواز دیگه حل بجیرد که گورانی کردی پیویستیتی وشی وی وی چه معنی که ساده هیا بلام کس من نیا روش یک نظام من نکرد بید خوشویستن من بی وی بن اما نه های سرکی بوا که گورانی کنی چون نو هستی خلکی ساده کردی ام هستی کردوا که گنجان و عاشقان بو دردی دلیان گوی گری چه بسته کن تا آهی نو دلیان چون بباب کن ام با آهی اوان گورانی کی و توا بو تستر قافلی خمی دل دارن. عباس محمد او دنگی که زور و خوشانه دیتا گوی من او یکی که لو دنگانی که لهنری گورانی کردی دنگی زور دیاره چون که هستی و تنی گوران یکانی لناخی دل عاشقکی خوی و ناردو و بوگشت او دلانی که لیوان لیوان لعشق. عباس محمد روخوشی که دنگ بگرد
اگر خال بلیم مشی خطايا عزيزي من امام عيني خطايا عزيزي من امام عيني خطايا يقلو كسانه كبراستي ازاني لكاري مقامات ازاني ایتچا تاچن ایشکانی زور بنیا کم گورانی وی وی گورانی ک تایبدمندی چی زور سیری هيا یعنی ل زور به شونه کان ک ایلی خلی اکثر ایلی تو ل غلطه من ل کرکوک ل دایق بوم سال 1935 هل کرکوک جاو متا ما ما چی زور سرتایم نالیم ل گرچ قلابو لگرچه قلا لقتاب خانی هر لقلاش ابتدایم لی تاو کردو سرتایی هر وها به زمای تو چو کردیش آماخن جا اوس منالیم لی تاو لکرگو تاو بو من منالی هر به منالی و دستم به هنری گرانی اتون کردو لبروی خوان بهربم ل سرتایی منالی مو بابلن ل کتاب خانه و حرکانم کسکانم عیانزانی من دنگم خوشه هر و هابیت من ل ما بنا مالیشی هنر دوستم باکم زرد زرد دنجی خوش بود بده خو هیچی نم آوت و دنجی زرد زرد خوش بود جالب برو زور کاتش هنی من ده کجورانی بلم من با اول جار کجورانی بود سالی 1958 و یکم جار تو مصر شانو گرانی بود دقل تیب موسیقای سلیمانی و زور سرکوتو هم باو منالیه باو تمنه زور سرکوتو هم لکارکی خوما من او سردمه من اوکو باسم کرد بنامالی که هنر دوستم زور گرانی فولکلورکان لباوکم فیری بوم یعنی شهرزایی گرانی و ترم هبو حت لزور گرانیه دوای اوش ماموسا شمال صاحب زور زور معجبی بوم با منالی لحسایی گرانی کانی اوش ما کرده و لبونه کانه استاج بیرم دی ماموسا مصطفى نریمان روش بردی می گرانی تزیل تازه ده هاته بو تزیل گرانی بود تزیل کم گرانی شمال صاحب هیا ای برده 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 بر رو بر رو کم برده او یکی از شعرکانی خوی الله دل سوزی افسانه من هستم پی نکردم امو دل توزی افسانه تا ما مثلا نیم ما باید ساخت کردم دار زور زور معجبی بابلم ما مثلا شما صاحب بوم نه وانگم در کردو کدنگم خوشه بوی او تاقیلش ما درکه او من که بو به هوی اوی دست کم بگورانی بتنو من سیران یک من کرد با لکرکوک بابلی با چم چمال لناو پاسکه من منال بوم گورانی انا اوت لناو پاسکه منش بو یعنم لگل یعنی بوم اموت ماموسا عبدالخالق یادی بخیر جویلی را گرتم کتی اری ورن کورینا عباس دنجی زور زور خوشه هر او بو ایتر بو با اوی من وازل گرانی نین مو وکو هندر مو وکو دوزینوی که من بابرین دوائی او ماموسای بررزم ماموسا خالی لیر شویل شوان او سردمه بونه من زور بوله پنجه هاش و پنجه هانو پاش که عبدالکریم قاسمات حکوم وشتانه یکی لبونه کان من منال بوم گرانی مود ماموسا خالی گرانی کم تاو کرد تیان ماموسا خالی بانکتا که نیمه ناسی حتی تو دنگ زور خوش حزکم یارمتی دم تم زور زور سپاس تکم ایتر آشنایی من و ماموسای گوره خالی لو سردمو بوین با آشناییک 58 بو اول جار من لگل موسیقا گورانی بلند سر مسرح هیچ هستی کم با کمو کری نکردو و اعظانم جاری هزاره مینم بو زور زور با سرکوتوانه گوانانی کم بود استاز یعتره ترسم نکو سردمه
زور باورم بخون بو زور زور باورم بخون بو که سرکوتوم و دوایی حتی جیشی چاکم ندازی ها بگرانی نکم تمارم نکر حتی لگل تیپی موسیقای سلیمانی که او سردمه و ایستاش جوانترین تیپی موسیقای لگل او موسیقی باشانه و کاکنور و کاک خالد کاکنور قراخی خالد سرکار کاک عمر کاک دلیر من پیش گرانی اتنکم بماوی زور کم جنمینه یعنی هفته و پنج کتای هفته و پنج نم لمن هفته و شش گرانی کنم بلا بوا من بخوش بسی خیزانم پیکنه او خیزانه کم زور بخوش بسی او لسالی هفته و پنج هر عشقی بابلی خیزانه که خون بوم هر حوصلیش من به عشق کرد بلا منو باس یکم اونو تحیی او خزانه که و اقضا منیم پشی منو بیتوه سیبنالش میه بداخوه کچم نیه هر سیشان کرن زور حزمه که کسی کم بی کرکانم هنر دوستن هر سیشان و یا اتوان بلا هنرمنن لبروی بروی کی خوش و با آوازی کی خوش گورانکانی خویتو وای کردو که گورانکانی قد لبی نکرد لپش او خنده هنرمر عباس محمد لکاتی گورانی وتن دا دبی چنی هنیه کرد وای وای او گورانیه که هنرمندی پی بناو بانگ بو باب زانین او گورانیه چون دروز بو من صالي هزار نصوح في تاوبينز بومبا اندامي تيب موسيقى سليماني ما هويك ما موا او تنقراني كنبر لقل ما مساخات لير لبي توماريكين دو قراني بو تومار كردم صالي في تاوبينز یکن جوانی سرره شروع آوازی ماموسا خالید شعری ماموسا گوران لگل وی بو با نازناهم گورانی چی زور زور سرکوتو بو شعر و آوازی ماموسا خالید دلیر بو هر دو گورانی کم ماموسا خالید سرکار آماده کرد بو بیروکی ام گورانی خوی که باسم گفتم لگل ماموسا خالیر آشنایی منه بو زور زور خوشی بستم جا ام گورانی رو جو تی عباس گورانی چی واهی زور وش شرفشتکی خوش و آوازکی نازکه بسام پیتا و تریه تر او بو پروهما لسری کرد که پروهما لسری کرد تمشان گورانی چی زور زور خوشا لطبقی که برزا و تریه به همو کس نا و تریه به هر وابلین ایتر او بو ام گورانا لام مایوا زیاد لده صال حتا تیپی موسیقای سلیمانی بوشی و جوانا بوی تو مار کردم جا گورانی وی چون او خلکوا براستی شورت زور زوری ها بو بس چوی اب روشتا مایوا دو عباس وی تصور که وی لیهات من ناو میان ناو وی یعنی
استاش لزور شد نلی عباسوی نام ناس نوا. شودت هت زور زور بلا بو من با حکمی کرکوچیم حتی ترکمانه کان کرد بیام با ترکمانی شرکی شرکی ترکمانی هم بودنم و ترکمانی هم اینو تو. زور زور بلا بو بناو خلقه حتی کراسیش بناو کراسه که قماشه که نیا نابو وی وی آفرتان لیا ما این کرد با کراس کراسی وی وی هم پیوت دبر چی هم؟ دبر اوی گورانه که اونو مشهور بو لناو خلقه اونو بلا بو بو نیا او قماشه نیا نابو وی وی من او گورانه لگل هاورکی تریا جوانی سر ری هر دوچان لطیپی موسیقی سلیمانی تو بارم کرد هر استودیوک مانه استودیویی که زور زورش باش نبود، او نبود استودیوکا بالالیه تو مارکرا، وقت اساش نبود کپله کپله جمله جمله گرایی تو مارکی، آبای همونی به سریکا و تو مارکی، اساش بیرما گرایی ویویم ل دوانزینی و رو به دیشو ایم جاو گرانی من تو مار کرده ده ساعت منو گرانی متوه ده ساعت باو دنگ برزه ده ساعت و گرانی متوه جا هوی بز ام ده ساعت چی بو هر زاری که طبعا غلطه که ایتر کاکن ور بابلین او مدیره که بو مدیری تو تزیلات شدیوه که بو به هیچ شیوه نیهشت خلیل که بی جا او گرانی وی وی من به ده ساعت تو مارم کرده جوانی خواب کافی ویه Thank you.
او گۆرانیە کە گوێملێ بێ بەڕاستی ڕێک سەردەمی مناڵی بە هەموو شێوەکانیەتەوە بیر و ئەو شوێنەی کە لێی بووم و تەمەنی مناڵیم و ئەو کاتێک کە ئەو بەرهەمە چاکانە هەبوو بەڕاستی چەند گرووپێکە بوو لە کوردستانەوانە جیڕێز و تەقدیرن ئەتوان بڵێم عەسرێکی بەڕاستی ئاڵتوناوی بوو بۆ ئەو کاتە مەسەلەی گرووپی سلێمانی تیپی سلێمانی هەبوو تیپی مۆسقای هەولێرە بوو کەرکووک هەبوو تیپی باوەجی کۆی هەبوو ڕەواندۆزە بوو ئەمانە بەڕاستی مەجموعە کاری جوانیان کرد ئەو بەرهەمانەشی کە لە تیپی سلێمانیەکرا هیچ لەو بەرهەمانە هیچە لەو هونەرمەندانە کاک باز محەممەد بوو گۆرانی وەی وەی گۆرانیە کە تایبەتمەندیەکی زۆر سەیری هەیە یعنی لە زۆربەی شوێنەکان کە ئەیڵێت خەڵی یەکسەر ئەیڵێتەوە لەگەڵ تا دیارە ئەو بەرهەمە بەڕاستی دەنگدانەوەیەکی باشی و سەدایەکی باشیە بوو لەو سەردەمی خۆیە پێم وایە ئەگەر غەڵەت نەبم لە ئێرانیش بتراوەتەوە بە دەنگی کاک خەباتی مەولودی ئەگەر هەڵە نەبم لە هیچی لە ئەلبومەکانی ئەو گۆرانی دووبارە بۆتەوە کەواتە بەرهەمێکە ناوبانگی هەبووە ئەگەر من باسی لێ بکەم بۆەوەی کەسایەتیم لێ کاگا باس کوڕی پورمە من بۆ خۆم یەک لەو کەسانە بووم کە چاوام کردوتەوە هەروەکو کوڕی خۆی لە باوشیەوە تا حەدێکی زۆر مافی هەیە بەسەر من لە باوشیەوە گەورە بووم بەڕاستی کە ساڵەکانی بڵێن ئاخیری هەفتەکانی تری کە من هۆشم بێت و بیرم مابێ لەگەڵ یا چوومە دەرەوە هەروو کەسایەتی ئەم کەسە سێرەکەم لا خەکا زۆر مەرمەق و ئەچوی خەڵێکڕێت لە شوێنێک نەبوونی ناس لە کەرکوک مەسەرم ئەچوومە دەرم زۆرم پێسێر بوو بە قەنەعەتی من ئەو کەسە ئەوە یەکەم زەنگی لە دانی هونەری من بووە بەڕاستی ئەو ڕێزە وەرگم لە خەڵک بۆ چۆن ئەو ڕێزی خەڵک ڕێزی لێگرتووە میش زەنگێک بابە من نیش حەزم لۆپی شێبێ بۆ نمونە ئەوە لەلایەنێکەوە لانی دۆمۆ کاگا باس ئەگەر باسی کەسایەتی من یەک لە کەسە ڕوو خۆشە گەشتەکانە کە هیچ کاتێک بە بە حاڵەتە ناخۆشەکان نایبینی هەموو جارێک ئەمەلێک دەیاتێ لە ژیانە هەموو کاتێک کەسێکە ئەتوانی ئەحتمادی بکەیتە سەر بۆ ژیانت مەسەرم بۆ خۆشیەکانە تەنانەت بۆ ناخۆشیەکانی سنگێکی فراوانە و کەسێک ئەتوانی سەرخیتە سەر سنگی مەسەرە وەکو باری مووسیک و ئەمانە وەکو تم کاتی خۆی لە ماڵە عودێکی هەبوو یعنی ئەو کاتە عودێ ژیانی ئەمانە مەسەرە مناڵ بوومی تر لەگەڵ مامۆستا خالید لێر و ئەمانەیە مەسەرە خوێندن و جۆرەتی مەقامات و یعنی ئەمە خۆی نەخوایەک لەو کەسانەیە کە تۆ توانی ئەحتیمادی بکەیتە سەر لە باری خۆیان زۆر لێزانە لە مۆزعی مەقاماتە ئەی من تام ئامرەژێ سەژەر کە لانیشین بێکۆ جۆگم هەر ئەینەن جاران جۆگرەکەی جارانم مەسەر قەدەوە نیم ئەوێ سەر ڕۆژکەریم نا ئەو هەر ئەو کەسە گەورەیە کە من لەو پێش ناسیوە مەسەرە بۆ خۆم بکوتم زۆر میسفادە لە کەسایەتی کردووە لە خزمایەتیش ماهۆبەتە ئەو بەڕاستی تەسیری لەسەرم زۆر بووە بۆ کەسایەتی بارودۆخی سیاسی ئێمە ئەو سەردەمە باسی 1976ەکەم وا نەبوو هەتا حربی عێراق و ئێران کە حربی عێراق و ئێران دەستی پێکرد ئیتر تیپی مۆسیقای سلێمانی کاری بۆ نەکرا داوای ڕژێمی بەعس داوای سروودیە کرد سرود بۆ قادسی سەدام بوترێ جا ئەو مامۆستایانە ئەو سەردەمەی تیپی مۆسیقای سلێمانیانە بربەڕێەوە نەیان کرد هیچ شتێکیان تۆمار نەکرد بۆ حزبی بەعس ئەوە بووتر نەیانەهێشت ئێمە هینمان هەبێ با بڵێین جوڵەمان هەبێ و نەشاتمان هەبێ و شت تۆمار بکەین یەک لەو کەسانەیە کە بەڕاستی ئەزانێ لە کاری مقامات دەزانێت ئیتر تا چەند ئیشەکانی زۆر بنیاکەم ئەو مۆزۆ عیشترە بەڵام بە قەناعەتی من یەک لە مەرجەع کوردەکانە ئەتوانی ئەتمادی کرێتە سەر مەسەرن لە بواری خۆیان هەڵبەتە ئێمە بە شێوازی شتر گۆرایی ماوەت بەڵام ئەوان وەکو بینا پایەکان بوون کە ئێمە لە سەری گەورەبی مەڕاستی بە تایبەت ئەو من بۆی نزیکیمەوە لەو نەک وەکو کوڕەپور و ئەمانە نەخێر هەر وەکو کەسایەتی خۆی وەکو مامۆستایەک مەسەرن ئەمە نزیک بووم لێەوە مەسەر نەی فێر بووم چۆنەتی ڕێزگرتنی لە خەڵک چۆنەتی قسەکردن گۆرانی ئەو کاتە گۆرانی بێژ بە پەنجەکانە بژێرلا کەم بوو ئێستا ماشەڵیان لێ بێ و سەر سەرکەوتوشە بن ئینشەڵا کولی ماڵی دوو گۆرانی بێژی تایە ئەمەیان وە دوایی ئەو سەردەمە کە گۆرانیەکە وترا هەموو ڕوکنەکانی تەواو بوو ئەمە شعریەتی ئەمە دەخاوەند دەنگەکەیە گۆرانی بێژەکەیە دا مۆسیقایەتی ئامادەکردنی گۆرانیەکەیە پێش هەموو شتێکەوە ئەو شێرە جوانانەی ئەو سەردەمە هەڵەبژێرلا بۆ گۆرانی لەبەر چاو ناکەوێ ئێستا گۆرانی ئێستا کوڕەژی گەنج دێت مەعاناتێکی خۆی هەیە لەگەڵ هاوڕێکاتێکی دا ناخۆشی لەگەڵ کچەکە یا کچەکە بە قسەینا دێ ئەو مەعانەتەی هەیە ئێخاتە ناو گۆرانەکە و پیشانێ مێدە دڵنیام ئەو تام و چێشەی لە سەرەتایە هەبووە بەو
ژمارەی ئێستا نەماوە بەو حەزم و مەساحەی کە جاران هەبووی ئێستا نیە. منش ئەیگەڕێنمەوە بەڕاستی ئەو هۆی کە لەلای من گەڵاڵە بوو هەستی بیەکەم مەسەلەی زۆریە، هەرچەند جار وایە کە ئەوترێک کەم و پوخت لە زۆر بۆر باشترە، دڵنیام ئەو مەسەلە لەبێت سەبەب نەوترەوە. مەسەلەن ئەبینی جاران کەناڵێکە بوو، مەسەلەن کەناڵێکی سەرتاسەری عێراقم کەناڵە لە هەموو شارەکانە پەخشی خۆی هەبوو، ساعتێ دوو ساعت پێمەوە بوو پەخشی کوردی هەبوو، دوایە گۆڕایتر کۆمەڵێ زاراویترە جۆسەری، مەسەلەن سیریانی بوو، تورکمانی بوو، عەرەبی بوو. لەبەر ئەوەی کەناڵەکان کەم بوو، لەبەر ئەوەی گۆرانی وێش کەم بوو، تیپی مۆسیقا کەم بوو، ئەو کەسێک کە دەنگی خۆش وایە تیپەکان بە زووترین کات پێیان خۆش بوو کاری لەگەڵا بکەن. زوو ئیستیغلالی ئەو دەنگیانە کرد و ئەو تاقەیانە کرد، کاری باشیان بۆ کرد. لەبەر ئەوەی گروپیش بە یەک جار پێکەوە دانیشت و ئەو تەکنەلۆژیای ئێستا کە هەیە ئەو کاتە نەبوو بەڕاستی، ئەوە گۆرانی وێش پرۆڤی باشی هەبووە. ئەو ڕۆژی کە بچوویاتە ناو ڕیکۆردەوە تەنانەت شەری لەگەڵ خۆیان نەبردێ، ئەونە کۆنتڕۆڵی گۆرانێکی بکردێ. بۆیە لەبەر ئەوە جددیاتێکی زۆر زۆر زیاتر هەبوو. گۆرانی وێش زۆر خۆی ماندووە کرد، خوێنەوەی زۆر بوو بۆ کارەکەی خۆی، پرۆڤەی زۆر زۆر باش بوو، ئاگاداری دەنگی خۆی بۆ ڕۆژەی کە ئەیزانیت ڕیکۆردی هەیە تۆمارکردنی هەیە بە هەموو شێوەیە پێشەوە بە هەفتەیە دە ڕۆژ بە تەواتی ئاگاداری دەنگی وەزع و باری تەندروستی خۆیە بوو بۆی کە ڕۆیشتایە لەگەڵ ئەو گروپەیە لەزمەی نەداوە غەڵەتی نەکردایە. لەبەری ڕیکۆردیش سەرتاسەر گۆرانی بێژ و موزیک بە یەکجار ڕیکۆرد دەکرا، ئەوە نەبوو بۆ سیت و تیک تیک کارەکان ئیشی لەگەڵا بکرێ، وەکو یەکی ئێستا هەیە تراکات بەداخەوە زۆر زۆر ئاسیف هونەری بەرەو دوا بردو. هەرچەندە کە خۆم کاری ستودیۆکەم بە زۆی کە ئەیبینم بەڕاستی تەکنەلۆژیا لە ڕوویەکەوە ئەتوان بڵێم زەربەیەکی زۆر خراپی وەشانووە بۆ هونەری کوردی، هەرچەند لەلایەکەوە خزمەتی کردووە، بەڵام لەلایەکەوە ڕوحەکەی لەدەستەوە. جەبووی ئەوەی کەم نەیبینم ئەو ڕوحی کە لەو سەردەمایە هەبووە لێرە نەبووە. ئێستا ئەگەر سەیری کەناڵەکان بکەین شەوان دووسێ گۆرانی تازە کە بە شێوەی ئەکسکلوزیڤ دابەزی لە کەناڵەکان ئەبینیش، هەموو شەوێک دووسێ گۆرانی تازە ئەبینیت. و بەڵام ئایا چەندی شێوە بۆ جۆگردن لە هەموو ڕۆ پرەنسیپە هونەرییەکان ئەگەر باسی لێ بکەی؟ بۆیە من وەکو ڕوح ئەو کاتم پێ باشترە، بەڵام وەکو تەکنەلۆجیا و وەکو ئەدای مۆسیقی و توانە ئێستا زۆر لەبەر و پێشتە. ئەو گۆرانیە یعنی بەخۆی با بڵێن حقایەتێکە، ئەوە نییە بڵێ کۆپلی لە کۆپلەکەی تر دەچێ. یەک پشتە ئەتوان بڵێم هەمووی بەلای منەوە جوانە شعرەکەی، هیچ کامی ناتوانم جاکەمەوە. بە قەناعەتی من گۆرانی بە کەمیە نییە، بە کواڵیتییە. من بڕانە کەم یەک لە گۆرانەکانی کاکە عەباس کواڵیتی نزم بێ، حەزە بکە هەمووی فرقان، یعنی مەسەلەن دانانیشتم بە کیبۆردێک و یا مەسەلەن بە کارێکی من سەجارم پێوتووە ئاکاکە باییشێکی بۆ کۆردیۆش ناگری، مەسەل چکم ئەو بە شتێک پەروەردە بووە ئەو خۆی لە گەورەترا بینێتەوە بۆ نمونە. منیش ئەو هەر تەپان زۆر زۆر پێخۆشەوە مانە. بە قەناعەتی من ئەو کەسانە یعنی خوا تەمەنیان زۆر زۆر درێژ بێ، هەتا لە ژیان ئاماوان کەسانی کوێمە ئەوێ قەت بەسەن دەستیان لێنەوری بۆیە فێر بینە، قەلا هەر لە ئەخلاقیتیان فێرن و کەسانە بۆیە ڕۆژخوایان نەدۆڕانەوە. کەسانە مەسەلەن کەسانێک بوون بوون بۆ لەوانەی گۆرانەکانیان زۆر نەبێ لە تەمەنەکانی ئەو لە تیپی سلێمانی ئەو کەسانە بڕان، کەسانی زۆر زۆر بەڕێز بن لەو شارەیە. هەتا ئێستا خەڵکانێکگەی وەکو مۆسیقاکەی من باسەکەن کاکە تیپی سلێمانی نازانم ئەو شتانە. بە قەناعەتی من شەخسیەتی ئەوان زۆر پابەندی هەبووە لە مەسەلەن بەڕێوەچوونی ئەو هونەرە تە حەدێکی زۆر زۆر. مەسەلەن ئەمانە هەوڵیان داوە کەسانێک پەروەردەکەن لە دوای خۆیانەوە، هەجی هیچ کاتێک تەسەورم نەکردووە ڕۆژێک لە ڕۆژان لەگەڵیا بە مەسەلەن حسودی بە هونەرمەندێک بەرە یا تعلیق لە هونەرمەندێک بە شێوەیە دائیمە هەر مەسە دڵفراوان بوو، ئەوانە گرنگە لە ژیانی هونەریە. وەڵا من خۆم هەر بە مناڵیەوە حەزم لە پاوکتەمیسیە، حەزی لێکەم هەتا ڕۆژێکی ڕەفیقێکمانەیە لێرە بە بتوبی عەباس محەممەد کە بەیانە لە ماڵ دەرچێت دەرۆڵی دایکی گۆڕێ، ئەوانە لەو تەمەنە ستاین و بەڕاستی ناوەتی دەموچایەکی پاک و سمێڵ تاشرا و جلێکی کوردی جوانیا بەفەنی و مەسەرن جوان بوون، ئەوانە خۆی لە خۆیان مەسەرن ستاین بوونەوانە. ئەگەر ئیسفادی فەنیش بێ نەکردبێ ئەوانە بۆ خۆی شتێکی گۆریەوە لە وڵاتە کە گۆرانی شەڵەم زەخت لە خۆم ناکەم دەمارەکانی منم دەرچێت دەرەوە، چونکە لە ناخمەوە دەرەچێ و بەبێ ئەوەی خۆمی لاکەم کەوا توانایی گۆرانی وترم هەیە شەڕ بە خۆم نافرۆشم گۆرانی بە زۆر بڵێم ئەو دەموچاوە سیما دەموچاوم تێک ناچێت. ڕۆژێکیان مامۆسا شێرکۆبێکس کە بۆ ئەڵ زامنی دی بوو لە تەلەڤیزیۆنە کە بە ڕەش و سپی وێ وی دەموچاوم پێکەنی کتبی وڵای ئەمە
کسم ندیو گرانی بلو پیپ کنی قسمی لە گرانی بیشتر کان ما نه دماری ولی اما بخوی بخ مجبوری مو ما اینجا رای و کتی عباس زور بشه ویش جوان گرانی هلی ۶ سیدی اگم بلاو کرده و بنایی عزیز اکم هشت تراکی لخوی گرته بو یکی لو تراکانی که بدنجی او سرده ویویم تازه کرده و بدنجی استام لبروی او موسیقای او سرده ما نوعی بو به همان اعداد به همان موسیقا به همان شوه اوم تیا تازه کرده و هشت گرانی گرته بو خوی او سیدیم اوی که منش تیبینیم کرد او تونی که سرطه پی یوتیوب که اگر از محمد به همان تونی ما با من دوباره کرده در استودیو یعنی خوی لگل اوی که اتسی تا ساله ورده ورده فرمی دنگ او فرمی که سرطه حیاتی با شویه نامینه تنانت او دماره بچو کنه او دنگ شیه ناز کنه که لدنگ داره چید لگل تمنه و لگل اوی که انسان جه تا ساله ورده ورده باریکتری بیتو هستکی و دنگ او حجم او پاوری خوی نامینه تو بلا من هستم بیکر به همان پاور به همان تونی خوی زور به کنترولی چی باش او گرانی و تو حتی به احساسی چی زور باش زگلوی که خوی موسیقی چی باشی با کتاب و راسی ایمنش به خوشحال و آمادم که دو سر لنوی لسر همان اساس بلا به کوالیتی چی باشتی لگل او سردمی که سطح این من مای خوشحالیم بو راسی که جمله بو توانی بو اداد جوانو بو موده باشی دنگی کنترولی گرانی کرد کرد او کاتی که من دستم کرد و درست کردنی موزیکه که کاسی تکم لابو او تونی لگل که باز سخصم کرد بودم تون دای گرین تون اگن چون بباشت ریکا ویتی لسر همان او تونی که کاتی خوی بود ما بزبط نه ده سر خیالم لسر چو تونی بود بلان گو جمله کسی تکا لسر همان او تونی که درست را بود من لسر او تونی شکم بود کرده و ایش زور بباشی و ببیه ترس براسی ادای خوی کرده و
نایتکانی گرانه کار قد روز نبوده تو تانی گرانه چی وکو بایی دروس کهی وکو بایی اکشو لایی مثلا همو جیانه من نتوانم لوا دروس کن براست احتیم لوانه جیلی چی تر بیه چیجی چی تر بیه بلا ما گرانه نه عریق کن اوانه نسنامه یولا تکه من براستی یعنی مشارازی پیودا کم براستی یعنی اگل ایشت نگر اوانه چنها گرانی جوان لو فرقه کرا و لطیب اسلامانی لو کس جوانانه بکاک حمد جزا و بکاک حسن گرمیانی و به هاورکان یعنی مثلا و ما صانور و خالی سرکار اما انا کسانی کن براستی یه ملیان فیر بید اما انا هاتون یک لپای کانن که ما براستی اتوانی حسابی که این با بدایتی دانانی ری ری هونه دی کردی بس اتوانی اعتمادی هم کلیت اصر هل لبروش گرانی کن کن نابن سری اوانی که گباس مباسی او گباسی او نگم سری اوانی حوالا کانی بکا سری کریم کابان که سری حسن گرمیانی که هر گرانی او گرانی انا تکرار نابنو یعنی او همو ساله روش تو هر تازه مثلا ابه انسان پرسیار که بو تازه من یک جواب میم اوان گرانی عریقن اولاته مثلا بنچینی اولاتی پیدرو سبه اتوانی به یک لهنر کردیکان بوانه در با ریچکی اولیاتی هنریشی کردی مدرن ده بر راستی من هیچ شتیک تمنام نم کردو نتوانم نیکم جیان با من زور زور خوش بو یعنی هر به منالیم و به بنامالی که دست رو بینه و هجاریم به خوما ندیو منالیشم به خوما ندیو منالی که زور جیر بوم زور وریا بوم زور لسر خو بوم Thank you.
یاراناتن دستا دستا یچگلنا یان چاومستا یاراناتن دستا دستا یچگلنا یان چاومستا او ارزو مو ما بستا ایدنی و دنی و دنی و ایدنی و خانی سی کچکم لایه روشه چند تازه یک من ناسی بو کتم تمنت سنه به معالی پیوت کتی شست و ششم من جوابی مداوا کتم من لشست و شش عسکر روم کتی تو بو نخود گوره اکی عمر چی عمر؟ عمر رقمه اینه که تو حفده اینه که پازه یکی ترسیه عمر رقمه من لسر او قصی او کسا چاکا من عمر بر رقمه زانم مردرش که ایده تا ده پیری ترسینیه جانی استام زور زور احتیادی هیچ تکوانی خوبی پیو خیلی کم بلا هر و اوکراینی مطعمشی که این هزار وزار سریشان لیدم و قاتلی و بمبره و زیادتر زور جول موسیقی گرم لگورانی گرم گورانی گونه کان ما اصیل کان ما بلین وانی چیجو تامی ما وحتا هستا که جول دنیا گری براسی هست و احساسی اوشونی که لی درست بود لدنیا هستی پیکی او تعبیر لوشونی که لیاب و ایش که کرگوگا لرگی بر همکانی ریگ بر همکانی هست به احساس و هستی اوشونی که کلی دروز بوا به نسبت مودای دنگی بر راسی مودای چی زور زور باشی هیا من خوام لستودیو بخوش حالو چند کاری کم بوا لو البومانی اخیری هستم بوا که لگلو یا که تمنی لگل تمنی پیشتری فرقی هی ایسا توزی چود سالو بز مودای دنگی بر راسی زور زور باشا من لوایه هستم بیکر که ریکورد من کرد او تراکانی که جواب کانی تیابو بجاره به دو زازور و کنترولی تو اینی ادای خوب کاتو ببیوی درچه لطون یا نشازک لدنیا بینی من اون خوم هستم بیکر لدنیا براسی قبلی دیشی باشه 2012 سیدی ترم بلاو کرده و ام سیدی دو هم 2012 دلیر حسین کردی برای هیمن حسین جا کردم گالتی لگل دلیر اکتم که که دلیر بخوا بحقش بهم زره حق باوک تان کلیپی سی دی کوم بوفکا استا دو سی دی حیات بلاوتو شتکان شیتوان بلن باشا او سی چوار کلیپ شم کردو لوتی له 2003 ک گرام تو بو کردستان براسی اوانه فنانی چاک بونو کاری زور زور باشیان کردوا اما بگشتی او نوی که ایسا ایما هینو یعن لی ایما منالترو یعن اوانی که لهاو تمنی خواه من کارکین اتوانم بلیم اوانی پیشوتر بونو براسی قطاب خانی اک بونو بجدیه به رز و حرمت یعنی بگدین اوه لر ری خواتان وکو میدیا و کنال کن اما وکو کسانی کلک بواری موزیکو گرانی کارکین جوانه که سود لبر همه گانه انور گیرین سود لازمونی اوان ور گیرین بکم و بزیاد خوش مانه گر اضافاتی خو مانه بین لگل کارکانی اوان تکلن که میکسی کن پی مایا شتیشی جوانی لیدره چه گرنگ اوی انسان رابرتو خوی لبیر بیو رز لهنری پیشوی خوی بگرید پی مایا کاریشی باشه با قناعتی من او کسانه یعنی اخوات تمنی ان زوزو دریش بی حتی لجی انا ما اوان کسانی که ما او قد مثلا دست یعنی لینا وری بوی فیر بینه قلا هر اخلاقیتی هم فیر نو کسانه بوی گروش خواهن نداره کسانه مثلا کسانه بون بوی یعنی لوانه گرانه کنی زور نبه
لتمنکانی اولتی پیستمانی و کسانی برا کسانی زوزو برز من لو شاره اگر خال بلیم مشی خطایا عزیزی من امام عینی خطایا عزیزی من امام عینی خطایا طبیبم هات بالینم وایوت طبیبم هات بالینم وایوت دریغا درد عشقا بی دوایا دریغا درد عشقا بی دوایا اگر خال بلیم مشتی خطايا عزيزي من أمام عيني خطايا.